بەناوی خوای گەورە و میهرەبان سڵاو خوێن کارە خۆشەویستەکان ئەم کاتتان باش. من مامۆسەعاتە مامۆسای لە ئامادەیی پێبازی تێکەڵ. خوێنکارانی خۆشەویست بەباش مزانی بتوانم لەم کاتەدا کە ڤایرۆسی کۆرۆنا بۆتە پەتایەکی جیهانی و هەموومانی ناچار کردووە لە ماڵەوە بێنین و ئێوەی لە خوێندن و ئێمەش لە دەرزانەوە بڕیوە. بۆیە خۆم بە خۆشحاڵ دەزانم کەوا بتوانم بە پێی توانە وانەکانی ئینگلیزی پۆلی دوانزەی ئامادەیتان بۆ ئامادە بکەم بە شێوەی سلاید پرزنتیشنی ڤیدیۆیی بۆ ئێوەی بەڕێز. جا هیوادارم بتوانم حەقی تەواوی پێ بدەم و لەجێی ڕەزامەندی ئێوە بێ. بەڕێزان، وەکو دەستپێکی کارەکەمان پشت بەخوا دەست پێ ئەەکەین لە یونت 1 لسن 1. چیمان هەیە؟ بابەتێکمان هەیە بە ناوی گیڤن ئینستراکشنس، واتە پێدانی ڕێنمایی. گیڤن ئینستراکشنس واتە پێدانی ڕێنمایی. بۆ پێدانی ڕێنمایی یاسای تایبەتی خۆمانمان هەیە لە زمانی ئینگلیزیە. ئەگەر بمانی ڕێنمایی بدەین بە کەسێک چۆن کارێک ئەنجام بدا، چی پێ ئەڵێن بە ئینگلیزی؟ بۆ پێدانی ڕێنمایی دەربارەی کارێک ئەم یاسایی خوارەوە بەکاردێت. یاساکەمان چییە؟ وەکو هەمیشە پێدانی ڕێنمایی بۆ کەسی بەرامبەرە یو پلاس چیمان هەیە؟ کۆمەڵێ مۆدڵ ڤێرب یاخود ئۆگزیلەری ڤێربمان هەیە شود، نید تو، هاف تو، ئۆو تو، ماست. لە دوای ئەمانەوە چی دێ؟ پلاس ڤێربێکی بەیس، پلاس کەمپلیمێنتی ڕستەکە. ئۆکەی، ئێستا ئەگەر بچینە سەر نمونەیەک، یو نید تو فیل ئین دە فۆرم، یو بکەرەکەمانە، سەبجەکتی ڕستەکەمانە، نید تو ئەبێتە ئۆگزیلەری ڤێربی ڕستەکە، کە ئەو شێکێکە لەو ئۆگزیلەری ڤێربانەی کە هەمانەوە لەسەرەوە. هەرێکێک لەوانە لە جاتی نید تو بەکاربێنین ئەگونجێ، یانی ئەکەرێ بڵێن یو شود فیل ئین دە فۆرم، یو هاف تو فیل ئین دە فۆرم. جا بۆیە لە دوای ئەمانەوە هەمیشە چی دێ؟ فرمانێک دێ، فرمانەکە بەیزە، واتە ئەم فرمانە نە ئیدی پێوەیە، نە ڕابردووە، و نە ئایەنجی ئەچێتە سەری، نە ئی ئەچێتە بڵێن، نە ئیسە چە ئێس و ئیسە چێتە سەری. فرمانێکی سادەی بەیسە، بەیس. نمونەیەکی تریشمانەیە بە هەمان شێوە لەسەر شێوەکانی تر، یو هاف تو ئەپلای دە فۆرم تو دە ئۆفیس. یو هاف تو بە هەمان شێوە ئەتوانین نی تو بەکاربێنی. یو هاف تو ئەوەیە، یو هاف تو ئەپلای دە فۆرم تو دە ئۆفیس. یو وەکو هەمیشە بکەرەکەمانە، هاف تو لە دوایەوە چی هاتووە؟ ڤێربێک هاتووە، ئەپلای فرمانێکی بەیسە. دە فۆرم تو دە ئۆفیس ئەبێتە کەمپلیمێنتی ڕستەکەمان. نمونەیەکی تر وەرگرین، یو ئەو تو پریپێر یۆر سێلف فۆر دە ئینتەرڤیو. یو ئەو تو بە هەمان شێوە ئیشی نی تو هاف تو ئەکا. بە هەمان شێوە فرمانێک دێ، فرمانەکەمان چی؟ پریپێر، فرمانێکی بەیسە. یۆر سێلف فۆر دە ئینتەرڤیو، خۆت ئامادە بکەی بۆ چاوپێکەوتنەکە. جا بۆیە ئەم پێدانی ڕێنمایە بکەینە بە کوردی ڕستەکان، یو نی تو فیل ئین دە فۆرم، پێویستە فۆرمەکە پڕکەیتەوە. ئەمە بۆ دامەزراندنە. ئەگەر کەسێک داوای دامەزراندن بکە تۆ ڕێنماییەکەی پێویستە چی بکە؟ بۆیە شود، نی تو، هاف تو، ئەو تو، ماست، ئەمانە هەموویان بە مانای چی دێ؟ بە مانای پێویستە یاخود دەبێت. پێڵی یو نی تو فیل ئین دە فۆرم، پێویستە فۆرمەکە پڕکەیتەوە. یو هاف تو ئەپلای دە فۆرم تو دە ئۆفیس، پێویستە فۆرمەکە ببەیتەوە بۆ ئۆفیس، ئەو ئۆفیسی کە لێت وەرگرتووە یاخود تەسلیم یەکەیتەوە. یو ئەو تو پریپێر یۆر سێلف فۆر دە ئینتەرڤیو، دوای ئەوە دەبێت خۆت ئامادە بکەی بۆ چاوپێکەوتن. ئەگەر نمونەیەکی تریش وەرگرین، یو شود بی ئاکیوریت ئین یۆر ئانسەر، تۆ ڕێنماییەکەی بۆ کەسی کە قسەی لەگەڵاکەی ڕێنمایی پێدەی، یو شود بی ئاکیوریت ئین یۆر ئانسەر، پێویستە دەقیق بی.
لە دوای شوچی هاتووە بی هاتووە بی ڤێربێکی بەیسە وا دەست سادەیە بی ڕابوو دەکەی بێ بەچی ئەبێ بە واز وێر کە خۆی بی چیە ئز و ئام و ئار بەڵام لێرە وەکو فرمانێکی بەیس بەکارهاتووە accurate in your answer دقیق بی لە وەڵامەکانت ئەمە بێتە چی کەمپلیمێنتی ڕستەکەمان بچینە سەر تێبینیەک تێبینیەکمان هەیە ئەڵێ چی بکەر ئەگەر هی شی ئت بوو ئەوا هاف تو دەبێت بە هاز تو و ئێز بۆ نید تو زیاد دەکرێ یعنی ئەگەر ئێمە لە سەرەتا ئاماژەمان پێکرد بە شێوەیەکی گشتی بکەرەکەمان یوە بەڵام ئەگەر هات و هی و شی و ئەتیش بێ ئەبێ تێبینی ئەوە بکەین کەوا هاف تو ئەبێ بە هاز تو و ئێسیش ئەچێتە سەر نید نید تو یعنی نید ئێسێک ئەچێتە سەری کە ئێسەکە هی کەسی سێیەمی تاکە واتە بکەرەکەمانە هی و شی و ئەتە تێبینێکی ترمان هەیە ماست زۆر بەهێزە نابێت زۆر بەکار بهێنرێت لە قسەکردن کەسی بەرامبەر بێزارەکە یعنی ماست بە هەمان شێوەیەکێکە لە فرمانیاری دەدەرەکانمان یاخود ئۆگزلەری ڤێربەکانمان لە کاتی پێدانی ڕێنمایە ئەگەر بەکاری بێنی بۆ کەسی بەرامبەر ئەچێتە قاڵبی مرەوە ینی بێزارکەرە ینی بۆیە ئەگەر بکرێ بەکاری نهێنیت هەر باشترە ئێستا ئەگەر بێت و زنجیرەیەک ڕێنمایی بدەین لە کاتی پێدانی زنجیرەیەک ڕێنمایی ئەم ئامرازی لێکدەرانە بەکاردێت ئامرازە لێکدەرەکان چین فێست کۆما ذێن کۆما ئافتەر دات کۆما نێکست هەختو فاریزە بڵێین لەگەڵایەتی کۆما فۆڵۆوین دات ئەند فاینەڵی ئەند فاینەڵی ئۆکێ هەر ناوەکانیان بە خۆیانەوە ئێستا ئەگەر باسیکەین فێست واتە یەکەم جار تۆ ڕێنمایە دەی ئەبێ بە پێی بە دوایە کابیدەی ناکرێت لە ڕێنماییە یەکەم بێنی بۆ دووەم دووەم بێنی بۆ سێ ینی پێویستە گرنگی بەوە بدەیت کەوا کام بۆ ئەنجامدانی کارەکە پێویستە یەکەم جار چی بکە دوای ئەوە چی بکە جا بۆیە ئێستا ئەمەیە کە لێرە فێست یەکەم جار ببرن فێست واتە یەکەم جار یەکەم then دواتر after that دوایەوە next دواتر following that دوای ئەوە بە هەمان شێوە فاینەڵی ئەمان ئەگەر بۆچی ئەگەر بێت و چەند ڕێنمایەکمان هەبی ئەکری ڕێنمایەکە دوو ڕێنمایی بێ بڵێ یەکەم جار پێویستە بکەی دوایەوە ئەوە بکە یاساکەی بەم شێوەیە لە فێست کۆما پلەس ڕستەی یەکەم ڕێنمایی یعنی کاتێکە ئەم ئامرازە لێکدەرانە بەکارێنین پێویستە فاریزەیەکدا بنێین یاخود کۆمایەکدا بنێین then پلاس ڕستەی دووەم ڕێنمایی without کۆما کەواتە لە ذێنە ئەبێت تێبگەین then پێویست ناکە فاریزە بەکار بێنین ئەبێ ئەمە وەکو تێبینیەک وەرگری after that پلاس ڕستەی سێیەم ڕێنمایی ئێمە سێیەم ڕێنمایی لە دوای ئەوە دانین ئەگەر فاینەڵی پلەس ڕستەی کۆتا ڕێنمایی فاینەڵی دائیمەن لەگەڵ کۆتا ڕێنمایە بەکاردێ ئێستا ئەگەر بچینە سەر نمونە فۆ کەمپلیتین لاندین کارد بۆ پڕکردنەوەی کارتی نیشتنەوە لە فڕۆکە تۆ ڕێنمایی ئەدەی ڕێنمایەکە چۆن بەکاردێ بە پێی ئەم نمونە فێست یو هاف تو فیل ئین یۆر نەیم ئەبینین ڕستەی ڕێن فێست لەگەڵ چی ڕستەی یەکەم ڕێنمایی یو هاف تو فیل ئین یۆر نەیم ذێن ڕستەی دووهەم یو نید تو رایت یۆر فلایت دیتەیل ذێن وذئاوت کۆما ئەبینین بەبێ کۆمایە لە نێوان ذێن و یوەکە کۆمامان نییە ئەمە تێبینیەکە بۆ خۆت بزانە ذێن یو نید تو رایت یۆر فلایت دیتە پێویستە درێژەی گەشتەکەت بنووسی گەشتی ئاسمانیەکەت فلای دیتەل ئافتەر دات یو ئەد یۆر ئەدرێس ئین دە کەنتری ئێستا تۆ لەوانەیە پرسیارەکە لا دروست بێ بڵێ بۆ لە دوای ئافتەر دات یو ئۆگزەدیڤێرمان نەهاتووە یەکسەر فرمانێکی بەیز هاتووە ئەدە
you add what necessary your address in the country. What if you said now nishani kulatakat bkhita ser for makan. Add jaboy akre babe model verb kan yakhud auxiliary verb kani need to have to ought to must should بكاري بيني استا و هر وها تبني كي تريش بزانن اكري استا اما بو بركردنوي كارتي نيش نوي لفروكا نجيش نتا فاينالي كارتا اكري ببي فاينليش كوتاي بكاري كمان بيني يعني امانه همي بوي ام نمونان او بم شوانا ديتو بوي تو بزاني اكري وها شابي بچي نسر تبني لتبني يكم الاتي دتوان ريت رنماي بدريد تنها بفرماني سريكي رستكا كدبيت الشيوي أمري بو نمونا After that add your address in the country يعني جيجلوي ام امانتواني you add بكاربينين يعني without auxiliary verb كان واتبا بيه فرماني اي دركاني شدو have to need to انا انستا اتواني بكاركيش لادي هرچي كاتيا بكاري سريكي رستاكا من لادا بكاري رستاكا من لادا وفرماني سريكي كوتا بيش رستاكا و بيش هموي و او رستاكا ابيتا داخوازي واتا امر بويا اليتي after that add your address in the country كواتا ليراتي اجين كوائي ما قصاكا من بوكي وكسي برامبرا كسي برامبرا كي ابيتا يو كسي دوهمي تاك after that you add your address in the country بچي نسر تبيني دوهم ام بابتا قساكر بيروكي خوي پيشان نادا چون که امان رنماين نك آمشگاري جابو يه گرنگ لما تبگي لپيداني رنمايا يما ناتوانين بيروكي خو منو ايدي خو من بلين بلکو رنمايا كچون هاتبو پيوستا جب جيب كين یست علی پیدانی رنمایی تندرستیا بو خو پاراستن لنخوشی کارانا پیویسه چی بکین؟ پیویسه خو من دور بگرین لخطی کلاوی خلق و دستکان من پاک بشورین لکاتی شوردنه زیادر لبیس چرک دستکان من بشورین کمال رنمایی های پیویسه جا بجای بکین اما رنمایی نه کری تو با عرضی خود بلی من اویش اکمو امیش اکمو اویش اکم جا بایا یکم جار بو خو پاراستن لرنمایی پیویسه چی بی؟ تیکلاوی خلق نکی دور بی کواتا ناکره بلین ایما اتوانین تیکلاوی خلقیش بکینو دوای او خوشمان پارزین کواتا لپی دانی رنمایی جاواز لبیرو راو ایدیای تایبتی ایستا اچی نسر چند نمونه اک لشیوی پرسیاری وزاری لن بابتا نمبر ون Ale you dash show your passport to the passport office. Abinin, esta katek numuneki wa abinin, legal hobjar nakania, chiman manhe, chalbjarden manhe, have a, have, b, has to, c, need, d, need to. دین کاتی که هلبجارنه که آوا من هبو ورد بینه و لهر چوار دانه که لچوار هلبجارنه که بود نمونه یکم دانه ای هاف اگونجه دین دانه you have show your passport هاف بود اگونجه لبر اوی لدوائی هاف همیشه فرمان یک بشیوی اگر فرمان هبو بشیوی سیم دی واتا پاس پارتی سپلا اگر هاف تو بایه ابو بلام لبروه هافتونية ام هافا كواتا الين اي نابي اچي نسر بي بي الي چي هاز تو هاز تو هاز تو يو هاز تو شو يو پاسپورت ابينين هاز تو چي ابي هميشه بزانين هاز لكاتي كابا كارده بكاري رستاكمان هيو شيو ادبه واتا كسي سيمي تاقبه جاب تبينيك بخوتان بزانن زور گرنگه لکاتی هلبجاردنه تماشای پیشی هلبجاردنکا و پاشی هلبجاردنکا واته دوای هلبجاردنکا بوی بزانی لپیش و پاشی چی هه بوی بتوانی چی گنجاوه بوی
جابویە لێرە پێویست بوو تەماشای چی بکەین لە بیا پێشی هەڵبژاردنەکە یو بکەری ڕسەکەمان لەگەڵ هازا هەمیشە بکەرەکەمان ئەبێ هیوشی ئوت بێ کەواتە ئەڵێین بیش ناگونجێ ئەچینە سەر سی نید نید یو نید شۆ یۆ پاسپۆرت یو نید ئەبینین لە دوای نید چی هاتو فرمانێکی بێزاتوە کە ئێمە ئەبینین لە دوای نیدیش نابێ بەڵام لە دی تەماشاکەین نید تومانەیە نید تو بە پێی یاساکەمان یەکێکە لە یاساکانی پێدانی ڕێنمایی ئەبینین گونجاوە کەواتە وەڵامی دروست چییە دیە باش پرسیاری دووەم ئەڵێ چی یو شود داش ثرو سکیوریتی یو شود داش ثرو سکیوریتی یو شود یو پلس شود پلس چی ترمانێ یاسای ڕێنمایی ئەمە لە مێشکمانە بێ یەکسەر ئەزانین یاس بەبوو پێدانی ڕێنمایی چیمانەیە بکەر لەگەڵ ئۆگزیلەری ڤێربەکانی شود ماست نید تو ئۆ تو هاف تو لە دوایەوە چی دێ ڤێربێکی بەیس ئێمە ئێستا ڤێربە بەیزەکەمان بووە بە هەڵبژاردن دێین تەماشای هەڵبژاردنەکانەکەین ئەی وێنت وێنت ئەبێ نەخێر بۆ ڕابردووی گەوە بی گەوین گەوین ئەبێ تەماشایەکەین نابێ بۆ فرمانێکە ئەی ئەن جی پێوەیە ناکرێت لە دوای شود فرمان بێ بە شێوەی ئەی ئەن جی سی گەو فرمانێکی سادەیە و بەیزە کەواتە بەیسە بڵێین کەواتە بە گونجاوی ئەزانی بەڵام نابی یەکسەر بڕیار بدەیت تەماشای دیش ئەکەین دی گەوز ئەبینین ئی ئێسی پێوەیە ئەمە لە کاتێکا بەکاردێ لە پرزن سمپڵە کە بکەری ڕستەکەمان هیوشی ئوت بێ کەواتە ئەڵێین ئەمیش نابێ کەواتە وەڵامی گونجاو چییە سیە بچینە سەر پرسیارێکی تر ئەمە یەکێک لە بەهەمان شێوە لە پرسیارەکە لە شێوەی پرسیاری وەزاریە find the right one out وەڵامی ڕاست یەک وەڵامی ڕاست هەڵبژێرە بدوە زەرەوە ئێمە چوار هەڵبژاردنمان هەیە A B C D لە A تەماشاکەین یەکەم جار you have to check in your luggage you have to check ئەبینین لە دوای have to چی هاتووە چێک بە ئیدی هاتوو یەکسەر ئەڵێین ئەمە نابێ لە دوای هافتوو ئەبێ فرمانێکی بەیز بێ کەواتە ئەی نابێ ئەچینە سەر چی بی بی یو هاف تو چێکس ئین یۆر لەگج یو هاف تو چێکس لە دوای تو هافتوو چی هاتووە چێکس ئێسێکی پێوەیە فرمانەکە نابێ ئەمیش ئەڵێین هەڵەیە سی یو هاس تو چێک ئین یۆر لەگج تەماشای ئەمەیشەکەین لە دوای هاستوو چی هاتووە چێک هاتووە ڕاستە بەڵام ئایا وردەبینەوە لێی هاستوو بکەرەکەت تەماشاکەی بکەرەکەت لەگەڵ هاستووە بەکاردێ یو نا هەڵەیە کەواتە ئەبێ بکەرەکەمان هیوشی ئوت بێ ئەو ساعتوانین بڵێین چی بۆ نمونە هی هاستوو چێک ئین یۆریش لێرە نامێنێ یۆر بۆ تۆیە یۆر لەگج یانی جانتاکەی تۆ جانتای سەفەرەکەی تۆ ئەگەر هی بێ ئەڵێین هیز لەگج ئەگەر شی بێڵێن هێر لەگج ئەچینە سەر دی یو هاف تو چێک ئین یۆر لەگج کەواتە وەڵامەکە خۆی لێرە بینی وەڵامێکی پاک و جوانە هیچی زیادی پێوە نییە وەڵامێکی دروستە کەواتە دی وەڵامی دروستمانە ئەمە چەند پرسیارێک بوو لەسەر شێوازی هەڵبژاردن بە باش مانزانی لە کۆتایی بابەتەکەەوە ئاماژەی پێ بکەین و بۆی بەرچاوڕوون بێ لە شاتنەوە لە تاقیکردنەوە وەزاریەکانە ئێستا هاتینە کۆتایی بەرنامەکە و ئەم وانەیە هیوادارم سوودی لێ ببینن و ئینشاءاڵڵا پشت بەخوا بە پێی توانە هەوڵە دێین وانەکانی تر ئامادە ئەەکەین و پانی پێشکەشەکەین زۆر سوپاس کاتێکی خۆش بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک